سڵاتان لەبێ من شادیم لە کەناڵی توشی شادی ریڤیو. لەم ڤیدیۆماندا باسی یەکە لە موبایلە نوێیەکانی شاومی ئەکەین کە ئەویش موبایلی Mi9Tە کە تازە بڵاو بۆتەوە و ئێستا لە کوردستانی خۆشپەم بەردەستە. بزانین تایبەتمەندیەکانی چییە و نرخی موبایلەکەش چەندە. لەگەڵ من تا کۆتایی ڤیدیۆکە. موبایلی Mi9T یەکێکترە لە موبایلە نوێیەکانی شاومی کە سەر بە زنجیرەی Mi9ە کە زنجیرەکە لە هەرێک لە Mi9SE و Mi9 و Mi9T و Mi9T Pro پێکاتووە. لە پێشتر پێداچوونەوەمان بۆ Mi9T Pro کردووە و هەروەها بۆ Mi9SEش دەتوانن لە دیسکریپشنە سەیری ڤیدیۆکەم بکەن. ئەم موبایلە Mi9T ناو گلۆباڵیەکەیەتی تا ناوە جیهانیەکەیەتی، بەڵام لە چین پێدەگوتێت Redmi K20 بۆ ئیلمانتێک نەچێت ئەومان لا ڕوون بێت. هیچ جیاوازیەکیان نیە، تەنها جیاوازیەکە لە ناوەکانیاندا. بزانین تایبەتمەندیەکانی چۆنەگە لە ڕوونمای موبایلەکەەوە دەست پێ بکەین. ڕوونماکەی لە جۆری ئامۆلیدا و قەپارەکەی 6.39 ئینجە و توانستی شاشەکەشی فل SD Plus 1080 پێکسڵە بۆ 2340 پێکسڵ و سەری پێکسڵ لە شاشەی موبایلەکەدا 403 ppi. بەشی پێشە موبایلەکە شوشەیە و لەو جۆری گۆرەلا گلاسە ئاستی پێنجەمە و هەروەها بەشی پشتەوەشی هەر شوشەیە و چوارچێوەی موبایلەکەش لە ئەلەمینیۆم پێکاتووە. هەر ڕوونمای موبایلەکە تایبەتمەندی HDR تێدایە و ڕووی پێشەوەی موبایلەکە بێ پەرچەم و بێ چاڵی ڕوونمایە، واتە ڕوونماکە بەشی هەرە زۆری ڕووی پێشەوەی موبایلەکەی داگیر کردووە بەبێ هیچ ناوبڕێک یاخود بە هیچ پسڕانێک. و هەروەها ئەسپێکت ڕێشیۆکەی یاخود درێژی و فراوانی موبایلەکە 19.9 بە 9ە. وار لە ڕوونمای موبایلەکەشدا هەستەوەری پەنجەمەوە لەژێر ڕووی ڕوونماکە جێگی کراوە کە ڕووبەری پەنجەمەوەرەکە فراوانتر کراوە و خێراتریش کراوە بە بەراورد بە ڤێرژنەکانی تری موبایلی Mi. لە ڕووی سیستەمی وەرخەریشەوە موبایلەکە کار بە سیستەمی ئەندروید دەکات و بە ڕووکاری MIUI دا کە ڕووکاری کتابەتی شاومیە و لەم ڕووکارەتە لە ئەم موبایلەدا لە Mi9Tدا ڕیکلامەکان کەمترن لە بەرنامە بنچینەیەکان. لەوەیە بەشێکمان شارەزابین کە لە موبایلەکانی شاومیدا ڕیکلام زۆر هەیە لە نێو بەتایبەت بەرنامە بنچینەیەکاندا، بەڵام لە موبایلەدا تا ڕادەیەک کەمتر کراوەتەوە و شاومیش بەڵێنەوەی داوە کە بۆ ڤێرژنی داهاتوو کە MIUI 11ە یاخود لەوەی 11 بێ ڕیکلامەکان زۆر کەم بکاتەوە یاخود هەر ناهێڵێت. لە ڕووی چارەسەکەر و هێزی موبایلەکەەوە موبایلەکە سناپدراگۆنی 730 نانۆمەتری بەکاردێنێت کە سناپدراگۆنێکی نوێیە، زۆر نابێت ڕاگەیەنراوە کە ئاستێکی زۆر بەرز پێشکەش دەکات و لەچاو سناپدراگۆنی 710 زۆر بەهێزترە و زۆر خێراتریشە. هەروەها گرافیک کارتەکەی ئەدرینۆ 680ە و تایبەتمەندی دووەڵ توربۆی تێدایە کەوا دەکات ڕێژەی لاگ لە موبایلەکەدا بە ڕێژە لە 25 کەمتر بێتەوە بەتایبەت بۆ یاری ئۆنلاینەکان و بۆ یاریش زۆر تایبەتە موبایلەکە. لە چاو نرخەکەی زۆر شازە، هیچ کێشەیەکی نییە بۆ یاریکردن بۆ هیچ جۆرە یاریەک. ئەو موبایلەکە لەگەڵ سناپدراگۆنی 730 بەڕامی 6 گیگابایتی بەردەستە کە ئاستێکی بەرز پێشکەش دەکات و بۆ بیرگەی 64 گیگابایتی و 128 گیگابایتی بەردەستە، واتە لە ڕووی ڕامەوە تەنها ڕامی 6 گیگابایتی و لە ڕووی بیرگەشەوە 64 گیگابایتی و 128 گیگابایتی هەیە، بەڵام توانای زیادکردنی بیرگەی نییە. لە ڕووی کامێراکانیشەوە لە بەشی پشتەوەیدا موبایلەکە خاوەنداری 3 کامێرا دەکات وەکو زۆر لە موبایلەکانی ئێستا کە کامێرا یەکەمیان 40 مێگاپیکسڵە، هەسەوەری سۆنی IMX 576 تیراجێکی کراوە و تیرێکرانەوەکە 1.8 لە جۆری وایدا کامێراکە و هەروەها تایبەتمەندی PDAF تایە، بەڵام تایبەتمەندی ئۆپتیکال ئیمێج ستابیلایزیشنی تیا نییە. کامێرای دووەمیان 8 مێگاپیکسڵە و تیرێکرانەوەکەی 2.4 لە جۆری تێلۆفۆتۆیە کە دەتوانن دوێنە بۆ دوو هێندە نزیک بکاتەوە و توانای ئەوەی هەیە کەوا لە ڕێی زوومکردنی سیستەمەکەیەوە یاخود زوومکردنی دیجیتاڵیەکەیەوە بۆ دە هێندەش وێنە نزیک بکاتەوە. و ئەم کامێراش تایبەتمەندی PDAF تایە، بەڵام ئەمیشیان تایبەتمەندی ئۆپتیکال ئیمێج ستابیلایزیشنی تیا نییە. کامێرای سێیەمیان 13 مێگاپیکسڵە، تیرێکرانەوەکەی 2.4 لە جۆری ئەڵترا وایدا یاخود گۆشە فراوانە، ئەتوانێت دوێنە بە گۆشەی 124.8 پلە بگرێت، بەڵام لەم کامێرادا هیچ یەکە لە تایبەتمەندی PDAF و ئۆپتیکال ئیمێج ستابیلایزیشنی تیا نییە. کامێراکە خۆی بە شێوەیەکی بنچینەیی کاتێک وێنە ئەگریت وێنەکە 12 مێگاپیکسڵە، ئەمە ئاڵین کەوا کامێراکە 40 مێگاپیکسڵە ڕاستە، بەڵام خۆیان وێنەکان 12 مێگاپیکسڵن، بەڵام گەرتۆ بێت دوێنەیەک بە 40 مێگاپیکسڵی بگریت ئەوە دەبێت لە بەشی خوارەوە بیخەیتە سەر 40 مێگاپیکسڵەکە، کەمە جوان دەکات دوێنەکان بە پیکسڵێکی زیاتر بە وردیەکی زیاتر و دیقەیەکی زیاتر دەربچن. ئەمەی سەر شاشەکەی بینین چەند وێنەیەکە کە بە کامێرا سەرەکیەکە ژیراوە واگە بینن شێوەیەکی زۆر جوانی هەیە
و ئەم وێنەیان بە کامێرا سەرەکیەکە گیراوە، ئەمەیان بە کامێرای تێلەفۆتۆیەکە گیراوە 2x، ئەمەشیان بە کامێرا 16 مێگاپیکسڵیەکە ئەڵتراواید یاخود گۆشە فراوان گیراوە. ئەمەش جیاوازی نێوان وێنەیەکی 40 مێگاپیکسڵی و وێنەیەکی ئاساییە کە وتمان 12 مێگاپیکسڵ دەرەچێ خۆی. لەڕێی توانستی ڤیدیۆ ڕکۆکردنەوە هەر لە بەشی پشتەوەدا دەتوانێت ڤیدیۆ بە توانستی 4K بۆ 30 فرێمە سەرکێکدا ڕیکۆرد بکەیت. بۆ هەرێک لە سێ کامێراکان دەتوانێت ڤیدیۆ بە متوسط ڕیکۆرد بکەیت. هەروها دەتوانین ڤیدیۆ بە توانستی 1080 پیکسل بۆ 60 فرێم و 30 فرێمش لە سەرکێکدا ڕیکۆرد بکەیت و بۆ توانستی ڤیدیۆ خاوکردنەوەش دەتوانیت ڤیدیۆ بە توانستی 1080 پیکسل و 720 پیکسلیش بۆ 120 فرێم لە سەرکێکدا و یاخود 240 فرێم لە سەرکێکدا یاخود 960 فرێم لە سەرکێکدا ڤیدیۆ ڕیکۆرد بکەیت کە 960 فرێم لە سەرکێکدا ئاستێکی خاوکردنەوەی زۆر بەرزە و لە زۆر لە موبایلە پێشکەوتوەکاندا ئەم تایبەتمەندی هەیە. هەر لە بەشی پشتەوەیدا دوو فلاشی LED بوونی هەیە. بۆ کامێرا سێلفیەکەی لە جۆری چاوشارکەیە کە 20 مێگاپیکسڵە و تیرکرانەوەکەی 2.2 و تایبەتمەندی SDR-شی تایە و هەروها تایبەتمەندی پانۆراما سێلفی تێدایە کە تا ئێستا لە ڤیدیۆانە پێداچوونەمان بۆ کردو لە یەکێک لە موبایلاندا نەمان بینیوە. ئەمە شێوازی وێنەگرتنی سێلفیەکەیەتی بە شێوەی پانۆراما و هەروها لە کاتی کەوتنە خوارەوەشدا موبایلەکە هەستی پێکات و کامێرا چاوشارکەکە ئەچێتەوە ژوورەوە ئەچێتەوە نێو کامێراکە. ئەمە لە زۆرێک لە موبایلەکانی ئێستا بوونی هەیە کە کامێراکانی لە زۆری چاوشارکەیە. وهروها بۆ توانستی ڤیدیۆ ڕیکۆردکردن دەتوانێت ڤیدیۆ بە توانستی 1080 پیکسل و 720 پیکسلیش بۆ 30 فرێم لە سەرکێکدا ڤیدیۆ ڕیکۆرد بکات. لە ڕووی پاتریە موبایلەکە پاتریەکی ئاسبەرزی لەسەرە 4000 میلی ئەمپێرە کە لە جۆری لیتیۆم پۆلیمەرە و توانستی خراپبارگاویکردنەوەکەشی زۆر باشە، ئەویش 18 واتە و جۆری بارگاویکەرەوەکەشی لە جۆری سیە یاخود تایپی سیە. بۆ ڕەنگیش بە ڕەنگی ڕەش و سوور و شین بەردەستە، ڕەنگەکان لەسەر ڤیدیۆکە بە شێوەیەکی جوانتر دەردەکەون. و هەروەها بۆ نرخیش لە کاتی ئامادەکردنیان ڤیدیۆیەدا نرخەکەی بۆ ڕامی 6 گیگابایت و بیرگەی 64 گیگابایت 294 دلارە و بۆ ڕامی 6 گیگابایتی و بیرگەی 124 گیگابایتی بە نرخی 318 دلارە. بێگومان ئەم نرخانەش وردە دابەزن و بەم شێوەیە نامێننەوە. ئەمەش هەوڵ دەدەین لە کاتی گۆڕی نرخەکاندا بە پێی توانە نرخەکان لە کۆمنتە یاخود لە دیسکریپشنی ڤیدیۆکانە ئەپدەیت بکەینەوە. بزانین باشی و خراپیەکانی موبایلەکە چییە؟ لایەنە باشەکانی موبایلەکەوەیەکەوە دەرچەی 20 هەیە و دەرچەی بارگاویکردنەوە لە جۆری سیە، شوشەی گۆڕە لەئاستی 5 تێدایە، هەسەوەری 5 مۆی لەجێ ڕوونەماکەیەتی و زۆر بەهێزتر کراوە و سناپدراگۆنی 730 هەژنانۆمەتری لەسەر دەگی کراوە کە سناپدراگۆنێکی زۆر بەهێزە و توانایەکی زۆر بەهێز پێشکەش دەکات لەچاو نرخەکەیدا بۆ موبایلەکە. و هەروها سێ کامێرای هەیە و باتریەکە 4000 میلی ئەمپێرە کە توانستێکی باشی هەیە و نرخیشی زۆر هەرزانە بە بەراورد لە تایبەتمەندیەکانی و بەراورد بە موبایلی تریش. وەکو زانین کە موبایلەکانی شاومی بە بەراورد بە موبایلەکانی تر هەرزانترە لە چاو تایبەتمەندیەکانە. و هەروها توانایی لەخۆگرتنی 2 سیمی هەیە و توانای خوێندنەوەی سیمکارتە فۆرجیەکانیشی هەیە و هەروها توانای ناسینەوەی ڕوخساری هەیە، بەڵام ئەمە بۆ هەموو شوێنێک بەردەست نییە. تەنها لە هیندستان یاخود لە هۆنگ کۆنگیش لەم دوو شوێنە توانیت کاری پێ بکەیت کە دەبێت لە موبایلە لە سێتینگی موبایلەکەتە بەشی ڕیجنەکەی بکەیت بەم دوو وڵاتە. و هەروها LED نۆتیفیکیشنی هەیە کە لە لاتەنیشتی کامێرای چاوشارکەکەیە وەکو بینە سەر ڤیدیۆکە لە کاتی نۆتیفیکیشنە یاخود لە کاتی ئاگدارکردنەوەی ترە ئەم گڵۆپە LED داگیرسێت کە شێوەیەکی زۆر جوانی هەیە و شوێنەکەشی زۆر جوانە بەڕاستی. وەلایەنە خراپەکانیشی توانای بارگاویکردنەوەی نییە لە ڕێی وایرلێسەوە و توانای پارێزگای دژی ئاو خۆڵ نییە، توانای زیادکردنی بیرگەی نییە و هەروەها لە هیچ یەک لە کامێراکانیشدا ئۆپتیکال ئیمێج ستابیلایزیشن بوونی نییە. نەک لە موبایلات تەنها لە موبایلی Mi9 ئۆپتیکال ئیمێج ستابیلایزیشن بوونی نییە و هەروەها بڵندگۆکانیشی لە جۆری ستیرۆنینە. ئەمە سەجەم زانیاریەکان بزانین چەند کەس موبایلەکەی کڕیوە یاخود چەند کەس بەتەما بکرێت لە کۆمنتە پێمان بڵێن. سوپاس بۆ سەرکردنی ڤیدیۆکە. سبسکرایب کراوەکە لە بیر مەکە و ئەزە گوڵەکەتانی سبسکرایبەکەدا بگرێت بۆ ئەوەی هەمیشە یەکەم کەس بی لە سەرجەم ڤیدیۆ نوێەکەمان ئاگادار بیت و شێری کە بە هاوڕێکانت تاوەکو ڤیدیۆیەکی تر خواتان لەگەڵ.